بەشێکی زۆری ئەو منداڵانەی داغڵی هۆڵەکانی نەخۆشخانەی منداڵان کراون توشبووی ڤایرۆسی هەوکردنی پەردەی مێشکن. تەمەنی زۆرینەیان لە نێوان 5 ساڵ بۆ 10 ساڵدایە. محەممەد و هانۆ دوو توشبووی ڤایرۆسەکەن کە توانراوە هەنگاوەکانی چارەسەرکردنیان بۆ ئەنجام بدرێت و باری تەندروستیان بەرەو باشتر ببرێت. تەمەنی 5 ساڵە ئیتر یەکەم جار لە ڕشان و تاوە دەستی پێ کرد. ئیتر وەسی ڕۆژە خەواندوومە تاکەی هەردا نابەزێت. سکی شەچێ لەگەڵیە. ئیسا باشترە. سێ شەوە داغڵم کردووە. حاڵەتی یەکەم جاری سەری ئێشی هاوتای بوو ئەڕشاوە. ئیسا سێ شەوە داغڵم کردووە. شکر باشە لە خوا بەسێ. ڕۆژانە بەهۆی ڤایرۆسی هەوکردنی پەردەی مێشک 5 بۆ 10 منداڵ داغڵی نەخۆشخانەی دکتۆر جەمال ڕەشیدی منداڵان دەکرێت. توانراوە ئەو ڕێکارانەش بگیرێتە بەر کە پێویستە بۆ کۆنترۆڵکردنی حاڵەتەکانی توشبوون لە ناو منداڵاندا. بەشێ لە حاڵەتەکان زۆر سووکن و ئەسڵەن لەوانی پێویستیان بە داخڵبوونی ژنە بە چارەسەریان بۆ کرێت. بەش شێک لەوانەی تر کە گومانەکەین گومانی زۆر بەهێز کە بەکتریا بێ حاڵەتی قورس بێ، وی فاسیان بۆ کەین و لە دوای فاسەکەوە ئەوەی کە پێویست کە بۆی حاڵەتەکان جیاکەین و بزانین ڤایرۆسی یا بەکتریا و لە هەمان کاتە چارەسەری پێویستیشیان بۆ کەین. سوپاس بۆ خوا هەموویان چ ئەوەی ئێرە و چ ئەوانەی هەڵەبجەش کە قسەمان لەگەڵا کردوون دوای دوو بۆ سێ ڕۆژ حاڵەتەکانیان بەرەو باشی ئەڕوا و وتا ئەسا هیچ مناڵێکیش بۆی ئەو پەتای گیانی لەدەست نەیاوە و هیچ مناڵێکیش تووشی لەکەوتەی خراب نەبووە. نیشانەکانی توشبوون لە نێوان منداڵان بە پێی تەمەنەکانیان جیاوازە. نیشانەکانی بۆ منداڵانی بچووکتر لە سێ مانگ شیرخواردنی کەم، تای بەرز، گەشکە، ڕشانەوە، مەڵاش و بەرەو دەرەوە دەچێت، دابەزینی شەکرەی خوێن. نیشانەکانی بۆ منداڵانی گەورەتر لە ساڵێک ڕشانەوە، سەر ئێشە، تای بەرز، بێهۆشبوون، هەستیاربوون بە ڕووناکی. بەرزبوونەوەی حاڵەتەکانی توشبوونی منداڵان بە هەوکردنی پەردەی مێشک وای کردووە. تیمێکی پزیشکی لە وڵاتی ئێرانەوە سەردانی هەرێمی کوردستان بکە. هەموو هەنگاوەکانیش بۆ ئەوەیە ئەم حاڵەتە لە ناو منداڵاندا کۆنترۆڵ بکرێت. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.